هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی دەزگای میدیایی کوردسات و بەرنامەکەی خۆتان چارە. وەک هەموو یەکشەممەیەکی تر بە زۆرترین زانیاری و بەرزترین تەکنیک و ئاسانترین شێوازەوە هەوڵەدەین لەم ئەڵقەیەی چارەشا لە خزمەتتانا بین. ئەم ئەڵقەیەمان دوا ئەڵقەیە لە بەرنامە و لە زەمبیلەکانی کە تایبەت بوو بە نەخۆشیەکانی مناڵان و دووەم ئەڵقەشمانە بێت تایبەت بەو خێزانانەی کە منداڵێک یاخود زیاتر لە منداڵێکیان هەیە کە خاوەن پێداویستی تایبەتن لە جۆری ئیفلیجی مێشک. بۆ ئەم ئەڵقەیە هاتوومەتە سەنتەری فێرکاری ڕاهێنانی منداڵان لە شاری سلێمانی کە یەکێکە لەو سەنتەرانەی زیاتر لە 27 ساڵە خزمەت پێشکەش بە هەزاران مناڵ ئەکات لە شاری سلێمانی. بەڵام زیاتر مەبەستەکەی ئێمە باسکردنە لە ئیفلیجی مێشک. سەرەتای بەرنامەکەوە ئەنیمەیشنی ئەڵقەی پێشووە بینینەوە کە بۆی تێبگەین لەوەی کە ئیفلیجی مێشک چییە و بۆچی ڕوودەدات وەک هەر ئەڵقەیەکی تر کە پڕە لە زانیاری بۆ ئێوە. پاش ئەوە مامۆستا عیزەت قسەتان بۆ کا لەسەر ئەم سەنتەرە و ئینجا هەنگاو بە هەنگاو ئەچینە ناو لەم سەنتەرە و جگە لەوەش خاتوو سروەمان هەیە کە هەوڵەدات وەک ڕێبەری فێرکارییەک بەو دایکانە دروست بکا کە دە منداڵی ئیفلیجی مێشکیان هەیە بۆی کە بزانن چۆن خواردنیان بۆ ئامادەکەن، چیان بۆ ئامادەکەن و چۆن پیانەدەن. بینەرمان بنوینەوە خزمەتتان. ئیفلیجی مێشک چییە؟ ئێمە ئەزانین کە ئیفلیجی مێشک بریتییە لە زیانکەوتن بە مێشک، ئەمەش کاریگەری لەسەر توانای کۆنترۆڵکردنی ماسولکەکان دروست دەکات. چارەسەرکردنیشی لەوانەیە چەند مانگێک یان تەنانەت چەند ساڵێکیش بخایەنێت. زۆر سەختە کە بزانرێت کە هۆکاری سەرەکی ئیفلیجی مێشک چییە، بەڵام دەزانین کە لەدایکبوونی پێشوەخت و ئاستەنگەکانی ماوەی دووگیانی و یان هۆکارە مەترسیدارەکانی تر دەکرێت ببنە هۆی ئیفلیجی مێشک. ئەستەمە بزانرێت کە بە تێپەڕبوونی کات نیشانەکانی تا چ ڕادەیەک قورس دەبن. لە هەندێک کەسدا نیشانەکانی سووکن، لە هەندێکی تریشدا نیشانەکان زۆر بە قورسی دەردەکەون. نیشانە سەرەتایەکان بریتین لە، لە پەلوپۆکەوتن، ڕەقبوون و گرژبوونی ماسولکەکان و کاردانەوەی لاواز و کێشەی نانخواردن. کاریگەریەکانی ئیفلیجی مێشک لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە. ئەو کێشە تەندروستیانەی کە دروستی دەکات بۆ کەسەکە بریتین لە، کەمی توانای جوڵان و پەیوەندیکردن، کێشەی بینین و بیستن، دروستبوونی کێشە لە بڕبڕەکانی پشتدا، هەندێک جاریش کێشە دروست دەکات لە توانای فێربووندا. ئیفلیجی مێشک حاڵەتێکی درێژخایەنە و تا کۆتایی ژیان بەردەوام دەبێت، بەڵام حاڵەتەکە لەوە زیاتر گەشە ناکات و هەموو نیشانەکانیشی بەپێی گەورەبوونی جەستەی مرۆڤ گۆڕانکارییان بەسەر دێت، لەبەرئەوە شێوازی چارەسەرکردنیشی بەپێی حاڵەتەکە دەگۆڕێ. ئیفلیجی مێشک حاڵەتێکی قورس و ناخۆشە، بەڵام هیچ دڵتەنگ مەبە، لەوانەیە ئەمە ئەو ژیانە نەبێت کە خۆت هەڵتبژاردووە، بەڵام لەگەڵ هاوکارییەکی دروست و گونجاو ئەکرێت ببێتە ژیانێکی خۆش و بەختەوەر بۆت. سەنتەری فێرکاری ڕاهێنان گرنگیە بەو مناڵانەی کەوا کێشەی جەستەیی و دەروونیان هەیە لە خوار تەمەنی 15 ساڵە واتە لە کاتی لەدایکبوون و تا تەمەنی 15 ساڵ هەر کێشەیەکی جەستەیی هەبێ ئیتر دایک تەشخیسی یاخود جۆری نەخۆشی مناڵەکە چۆن ئێمە لێرە خزمەتگوزاری بە پێی پێویست پێشکەش دەکەین. تەبعەن ئەم سەنتەرە لە چەند بەشێکی سەرەکی پێکهاتووە، یەکەمیان بەشی پزیشکییە کە بەشی پزیشکی مناڵانە پێنج پزیشکی پسپۆڕمان هەیە لێرە هەڵسەنگاندن بۆ نەخۆشەکان ئەکەن و بە گوێرەی پێویستی منداڵەکە ڕەوانی بەشەکانی دەکەن. بەشی ڕاوێژکاری ئێسک و شکاویمان هەیە، ئەو مناڵانەی کەوا کێشەیەکیان هەیە لە خواروخێچی جومگەکانیان یاخود دەرچوونی جومگەی سمتیان هەیە پێویستی بە ڕاوێژی پسپۆڕی ئێسک و شکاوی هەیە ئەو بەشەش هەمانە لێرە پێشکەشی مناڵەکانی. بەشێکی گرنگی کەمان هەیە بریتیە لە بەشی چارەسەرکاری سروشتی کە یەکێکە لە بەشە گەورەکانی سەنتەرەکەمان تەقریبەن 20 ڕایەنەری سروشتی چارەسەرکاری سروشتی لەم بەشە کار دەکات هەر هەر چارەسەرکارێکی سروشتی لێپرسراوێ لە نەخۆشێک واتە و نەخۆشی کە ئەبێ بە نەخۆشی و چارەسەری تر ئەو چارەسەرکار سروشتیە لێپرسراوە لە هەڵسەنگان و چارەسەرکردن و بەدواداچوونی ئەم مناڵە تاکو خزمەتگوزاریەکەی پێویستی ئێرابێ مناڵەکە یا چاکە بێتەوە یاخۆ پێویستی بە چارەسەرێکی درێژخانیە تا تەمەنی 15 ساڵ ئێمە بەدواداچوونی بۆ دەکەین. بەشێکی گرنگمان هەیە بریتە لە بەشی وەرشە، بەشی وەرشەش چەند بەشێکمان هەیە، بەشی پاڵپشتمان هەیە، ئەو مناڵانەی کەوا پێویستیان بە پاڵپشت هەیە بۆ قاچی یا بۆ ئەژنۆ یا بۆ دەستی لەگەڵ ڕایەنەرە سروشتیەکە. ڕاوێژ دەکەن و پاڵپشتی پێویستی بۆ دروست دەکەن. بەشێکمان هەیە بەشی ئاسنگەری و داتاشی، ئەو مناڵەی کەوا ئەگەنە ئاستی وەستان یا ئاستی ڕۆشتن پێویستیان بە کەرەستەیەکی یارمەتیدەرە لێرە کەرەستەکەیان بۆ دەکەین. بەشی IT و بەشی ئامارمان هەیە لێرە، هەموو ئەو مناڵانەی کەوا لێرە تۆمار دەکرێن ئێمە لێرە لێرە تۆماری دەکەین و کۆدێکی تایبەتی دەینین. هەر بۆ زانیاریتان لە ساڵی 1993 تا ئێستا 48 هەزار مناڵ لێرە تۆمار کراوە بە هەموو جۆرە نەخۆشیەکانەوە. لەم 48 هەزار مناڵە تقریبا 3 هەزار مناڵی جۆری ئیفلیجی مێشکە لێرە. تەبعەن ئەم جۆرە ئیفلیجی مێشکانە من کە باسێکی لە ساڵی 1993 ئەوەی کە لای ئێمە لەلایەن پزیشکانەوە تۆمار کرا و داتاکانی لای ئێمەیە تقریبا 3000 مناڵی ئیفلیجی مێشکمان هەیە. ئەوەی کە پێویست بێ ئێمە لێرە بۆیان بکەین خۆتان ئەزانن مناڵ لە کە لە بدایەت و لە دایک کە بێت تاکو تەمەنی 15 ساڵ لە ئێمە مناڵەکە لە گەشایە ئەو کەرەستانەی کە ئێمە بە دروستەکەی مناڵەکە کاتێک گەشاکە پێویستی بە گۆڕینی یاخۆ پێویستی بە چارەسەرکردنێ بە نسبەت ئیفلیجی مێشکەوە کە بەشێکی گرنگە لە سەنتەرەکەی ئێمە و زۆربەی کارەکانی من لەسەر ئەم مناڵانەیە چونکە ئیفلیجی مێشک بە گوێرەی جۆرەکانی پێویستیان بە خزمەتگوزاری بەردەوام هەیە. تەبعەن ئێمە هەوڵین ئەو مناڵەی کەوا تووشی ئیفلیجی مێشک بوو لە تەمەنێکی زۆر دەستکەین بە چارەسەری چونکە بینراوە و research کراوە ئەو مناڵەی کەوا ئیفلیجی مێشکیان هەیە باشترین ئیستیفادە لە چارەسەری کە لای ئێمە ئەکرێت چارەسەرکاری سروشتی لە تەمەنی خوار پێنج ساڵەوەیە لەبەرئەوەی ئێمە هەوڵین بەرنە چەند بەرنامەیەکمان داناوە بۆ ئەوەی ئەو مناڵانە زۆرترین سوودمەند بن یەکێ لەو بەرنامانە بەرنامەی چڕە بەرنامەی چڕ بۆ مناڵانەی خاصن کە تەمەنیان لە عومری دوو ساڵ و کەمتریشە هەوڵین ئەو مناڵانە چەند بتوانین ڕۆژانە یاخۆ هەفتانە بیان هێینەوە و مناڵەکە چەندێک لە توانای هەبێ بڵێن جەستەییەن گیروگرفتەکانی بۆ چارەسەر بکەین بەرنامەی کەمان هەیە بەرنامەی مانگانە یاخۆ جاری وای بێ بە چەند مانگ جارێ بۆ ئەو مناڵانەی کەوا جۆری ئیفلیجەکەیان زیاترە مەجای باشبوونی لەوانەیە تا ڕادەیە کەمتر بێ لەوانەی کە وتمان خوار تەمەنی دوو ساڵە. بۆ زانیاری سەنتەری فێرکاری تەنها سەنتەری حکومییە لە شاری سلێمانیە کە خزمەتگوزاری بێ بەرامبەر پێشکەشەکە. ئێمە بێجگە ناوشاری سلێمانی تەقریبەن دەیەکمان هەیە لە دەرەوەی شار و قەزا و ناحیەکانە کە پەیوەندیمان هەیە لەگەڵ ئەمانە ئەمانە ڕاهێنانە پێکرا ئەو مناڵانەی کە ئیفلیجی مێشکیان هەیە ئەگەر لە مەرحەلەیەک لە چارەسەرەکەیا پێویستی بێرە بۆ مەسەلەن پێویستی بە ڕاوێژی کەسێکی تایبەت بوو یان پێویستی بە کەرەستەیەکی تایبەت بوو نەخۆشەکە ئەتوانێت بێت بۆ ئێرە. تەبعەن بەڕاستی ئێمە هەنێ خزمەتگوزاریمان هەیە تا ئێستا وەستاوە بۆ نمە خزمەتگوزاری مەلەوانگەمان هەیە بەبۆنەی ئەم نەخۆشی کۆرۆناوە ڕامان گرتووە خزمەتگوزاری سەردانی ماڵانمان هەبوو مەسەلەن ئێمە مناڵێکی ئیفلیجی مێشک یا مناڵێکی کەی کەمتوانە سەردانی ماڵمانە کرد مەسەلەن سەیری ژووری نووسنەکەی تەوالێتەکەی ژووری ناخواردنەکەی پێشتر ڕێکخراوێک هەبوو هاوکاریکم بە گوێرەی ئەوانە ئەمانتوانی گۆڕانکاری لەوان بکەین یا هەتا سەردانی مەکتەبەکانمانە کرد کورسی تایبەتمان بۆ کرد بۆی بتوانێ وەکو مناڵێکی ئاسایی بەکاری بێنێ یاخۆ گەر عارەبانەی هەبوو ئەو عارەبانەی ڕۆشتن بتوانین ڕەمپێ یا شتێکی بگرین ئاسانکاری بۆ بکەین. مامەڵەکردن لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەت بە گشتی و ئەو مناڵانی کە ئیفلیجی مێشکیان هەیە بەڕاستی تایبەت و زەحمەتە. ئەمە جگە لەوەی کە شێوازی ئامادەکردنی خواردنەکانیان جیاوازە، شێوازی پێدانی خواردنەکانیشیان جیاوازە و شێوازی مامەڵە و ڕاهێنانە سروشتیەکانیان جیاوازە. ئێستا من کە بەدەستمەوە بەردەوام دەمامکە لەبەرەی کە لەم سەنتەرەیە بەبێ دەمامک ڕێگە بە کەس نادەن بێت و بڕوا لەبەرەی کە دەکرێت بەرگری لەشی ئەم مناڵانە کەمتر بێت لە مناڵی تر بەڵام ئێستا تەنها لە کاتی تۆمارکردنی بابەتەکانە دەمامکەکە لابەم و سەرنجتان بۆ ڕاکێشم ئێستا بەرەو کۆتایی دەوام ئەڕۆین. هیوادارم گوێتان لە دەنگی ئەو مناڵە نەبێت لە ژوورەوەیە کە یەکێکە لەو مناڵانی کە ڕاهێنانی پێکرێت. خوا ڕەحم بە دڵی دایک و باوکی بکات بەڕاستی ئاسان نییە گوێبستبوونی ئەوە لەبەرەوە پامێکی ئەم بابەتەوەی کە ئێمە پاڵپشتی و دایک و باوکانەمی کە مناڵی خاوەن پێداویستی تایبەتیانە بە تایبەتی لەوانەی کە ئیفلیجی مێشک خاتوو سروە لەم ئەڵقەیە بۆمان باسەکات کە چۆن خواردن ئەیا بە کوڕە یانزە ساڵانەکەی کە ئیفلیجی مێشکی هەیە، دەمەوێت کاتێکی باش لە بەرنامەکە بۆ تەرخان بکەم، پاشەوە دەگەڕێینەوە لەم ژوورە کە ژووری ڕاهێنانی سروشتییە، خاتوو سیما لە ئەڵقەی پێشووە بۆی باس کردن کە هەندێک ڕاهێنانی سروشتی هەیە بەم مناڵانە ئەکرێ، هەردوو بابەتەکە بۆ ئێمە گرنگە چونکە هەردووکیان بەیەکەوە پەیوەندیدارن و پاشەوە گەڕێمەوە خزمەتتان لەم سەنتەرە بۆی کە باس لە هەندێک بەشی تر بکەین کە پێداویستی بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت لە جۆری ئیفلیجی مێشک و نەخۆشیەکانی تریش دروستەکەن. لەگەڵمانە بن. ئێمە لە سەنتەری ڕاهێنانی منداڵان لێرە لە چوارباخ ڕۆژانە ژمارەیەکی زۆر لە نەخۆشانی ئیفلیجی مێشک ڕوومان تێئەکات. ئەو مناڵانەی کە دێنە لای ئێمە بێگومان پێویستیان بە چارەسەر و ڕاهێنانی سروشتی هەیە. من وەک چارەسەرکارێکی سروشتی ڕۆژانە کە چەندین کەیسات دێتە لامان و بەرکەوتنمان هەیە لەگەڵیان، بێگومان ئەم مناڵانە موعاناتێکی زۆریان هەیە، هەر لەو ڕۆژەی کە داخڵی نەخۆشخانەکە بێت و لەلایەن دکتۆرەوە دەستنیشان ئەکرێ کە ئەم مناڵە ئیفلیجی مێشکی هەیە، دواتر یەتە لای ڕاهێنەرە سروشتیەکە و دەست ئەکرێ بە ڕاهێنانی سروشتی. یەکەم گرفت کە تووشی ئەم مناڵانە ئەبێتەوە، یەکەم جارەی حاڵەتی بەرکەوتنی دایک و باوکەکەیە کە بە حاڵەتی مناڵەکان ئەزانن، قبوڵکردنیان بۆ ئەوان زۆر سەختە، بەتایبەتی ئەوانەی کە پێشینە شارەزایەکیان هەیە دەربارەی ئەم نەخۆشیە، چونکە ئەزانن کە نەخۆشیەکە درێژخایەنە و چارەسەری یەکجاری نییە و معاناتێکی زۆری هەیە و کێشە و گرفتی زۆریان بۆ دروست دەکا. یەکێک لە گرفتەکانی ئەو ڕووبەڕووی ئەم مناڵانە ئەبێتەوە ئەوەیە کە مناڵەکە کە یەتە لای ئێمە زۆربەی جار لە ڕووی مادیەوە کەسوکارەکە سەیرەکە مادیەکی ئەوتۆی نییە کە بەردەوام و هەموو ڕۆژ بیهێنە بۆ چارەسەر و کۆمەڵێک کەرەستە و پێداویستی تایبەتی ئەوێ کە ئەوەش هەر بە کولفە ئەوەستێ لەسەریان کە ئەمانەشیان نییە یان دووهەم بریتییە بێت لەوەی کە لە ماڵەوە وەکو باسمان کرد یەکێک لەم مناڵانە ئەوەیە کە هەر خێزانێک منداڵێکی ئیفلەجی مێشکی هەبێ بە تەنها یەک کەس بەس نییە بۆ هاوکاریکردنی ئەو منداڵە تەواوی خێزانەکە ئەبێ هاوکاری بێ بەڵام بەداخەوە کە لە زۆربەی دایکەکان زۆربەی خێزانەکان ئەوە ئەبیستین کە تووشی ئەم گرفتە بنەوەێ کە ئەڵێ لە ماڵەوە کەس هاوکاریم ناکا یاخود کەس لێم تێناگا یان ناتوانم سەردانی هیچ کەسێک هیچ شوێنێک هیچ مناسەبەیەک بکەم بە حوکمی وەی کە من مناڵێکی ئیفلیجی مێشکم هەیە ئەمە گەورەترین کێشەی ئەو خێزانانەیە کە ئەم مناڵانەیان هەیە لەبەر ئەوەی یەک مناڵەکە پێویستی بە هاوکاری و ڕاهێنانێکی تایبەت هەیە دوو لە ناو کۆمەڵگادا وەکو پێویست وەکو مناڵێکی ئاسایی قبوڵ نەکراوە و بە چاوێکی بەزەیە وەک لە چاوێکی پێویستی سەیرەکرێ زۆربەی کێشەی دایکەکان ئەوەیە کە ئەڵێ من حەز ناکەم بچمە شوێنێک پێم بڵێن بەزەی بە منداڵەکەی دابێتەوە حەز ئەکا وەکو مناڵێک وەکو مرۆڤێک ڕێزی لێ بگیرێ وەکو هەر مناڵێکی تر هاوکاری بکرێ لە خوێندنگا تایبەتیەکان مەسەلەن لە خوێندنگاکانی تر وەرناگرێن لە خوێندنگەی ئاسایی بێ خوێندنگەی تایبەت بێ خوێندنگەی تایبەتەکانیش ئێمە نیمانە. مناڵانی ئیفلیجی مێشک ڕاستە کێشە گرفتیان زۆرە بەڵام دەکرێ وەکو مناڵێکی ئاسایی ژیان بکا بە هاوکاری چواردەورەکەی، یەک خێزانەکەی، دوو هاوڕێکانی، سێ کۆمەڵگا بە گشتی، بە مامۆستا و بە هەر چواردەورەکەی و هەر هەمووی. بۆ نموونە ئەو مناڵە کە دێتە لای ئێمە یەکەم شت پێویستی بە چارەسەرکاری سروشتی هەیە، ئێمە وەکو ڕاهێنەری سروشتی بە پێی پێویست و بە پێی پڕۆگرامی ڕۆژانە و پڕۆگرامی نەخۆشخانەکە هەتا بتوانین هاوکاریان نەبین بە ڕاهێنانی سروشتی بۆ باشترکردنی توانای جەستەییان. باشە لایەنێکی تر کۆمەڵێک ڕێگاچارەی چارەسەری سروشتی هەیە لە سەنتەرەکەی ئێمە دایکێک لەوانە ڕاهێنەری سروشتی جەستەیی کە ئێمەین هەمانە چارەسەرکردن بە میوزیک کە لە ڕێگەی میوزیک و هەر لە سەنتەرەکەی ئێمە داکرێ چارەسەرکردن بە ئاو کە دیسانیش لە سەنتەرەکەی ئێمە هەیە کەلوپەل و پێداویستی تایبەت لە کورسی دانیشتن وەستاندن و قاڵب و کەرەستەی پێویست بە هەمان شێوە لە وەرشەی سەنتەرەکەمان بەبێ بەرامبەر ئەدرێ بە نەخۆشەکان دوای ئەوە وەکو ناحیەی فێرکردن و مشکیلەی زمان یان مەسەلەن تێگەیشتن هەر لە سەنتەرەکەی خۆمان بەشمان هەیە کە دەتوانن لەم لایەنەشەوە هاوکاریان بکەن کەواتە بێجگە لەوەی کە لە ناو سەنتەرەکەی ئێمەدا دەتوانرێت لە تەواوی لایەنەکان و هاوکاری ئەم مناڵانە بکرێ پەیامی ئێمە بۆ دایکان و بۆ هەموو ئەو کەسانەی کە ئەیانەوێ یا هاوکاری مناڵی ئیفلیجی مێشک بکەن ئەوەیە کە وەکو کەسێکی ئاسایی سەیریان بکەن لە جیاتی چاوی بەزەیی بە ژیانێکی هاوکارانە هاوکاریان بکەن قبوڵیان بکەن لە ناو کۆمەڵگادا وەکو خۆیان بە پێی توانا و هاوکاریان بکەن چەندێک ئەتوانن ئەوانیش ئەوەندە لێیان وەربگرن. عادەتەن بەیانیان من کە خەبەر یەکەمەوە بە چایەکی کاڵ و شلەتێن قوڕگێکەمەوە لەبەرەوەی ئەم کە خەوتووە زمانی وشک بۆ و عیلاجە خوا شەوانە بۆ بورانەوەکەی بەڕاستی قورسە یەکسەر خواردن بکەی بەدەمی ئەبێت بە ئاوێکی شلەتێن لەگەڵ چایەکی کاڵا ئیتر هەو شتانەی پێی مرتاحە پێی بیت هێواش هێواش ئەم دەستە لە ژێر ئەم ئاستی ملیە ئەبێ زەختی ملی بچێتە سەر لەپی دەستت نابێ دەستت بجوڵێ لە ژێرەوە بۆی کە ئەو بتوانێت قوتی بات. هەنێ دایکمانەیە سەری خاتە سەر ڕانی و سەری بۆ پێشەوەی ئەوە هەر زۆر غەڵەتە لە بەرەوەی ئەخنکێ مناڵەکە و هەتا توانی بەم شێوەیە بێ ملی ئاوا بۆی ئەم قڕقڕاگەی ڕێک بێتەوە بۆ قودان و کەمتریش ئەپەڕێتە قوڕگی ئەو شتانەی کە من عادەتەن بەیانیان پێ ئەیەم یەک کەوچک کەوچکی قاوە هەنگوینە ماستە بە. گوێزی وردکراو بایەمەوە خۆم وردیەکەم بە تایبەت ئەمەش دۆشاوی کڵاوی بەڕووی پێڵەن بەو خوا تەئکید نیم قشکەی پێڵەن وابزانم ئەمەش ئەو دۆشاوەیە کە ئیەمێ بەیانیان زۆر باشە بۆ ڕەوانی و بۆ ناوسکی قەبز نابێت ئەمەش محەلەبیە کاتێک کە حەزی لێبێ بۆی دروستەکەم جاری وا بەیانانێمە جاری وایە لە بینی عسرانە ئەوانە ئەیەمێ وەکو چا عسرەیەک شتێکی خۆش بیخوات اینجا ئێنین ئاویێنێ دوای ئەوە لەبەر کەمی کاتەکە ناتوانم هەمووی تەواو کەم بەڵام من هەر وەکو پیشانان پیشانتانەیە کاکە بیلال ئەی خوات و زۆریشی حەز لێ بەیانیان لە بەرچایی اینجا دوای دوای ئەوەی کە سنگمان کردوتەوە تۆز ئاومان پێیاوە ئاوا بەم شێوەیە هەڵی سێنی ئاوا بەم شێوەیە ڕایگریت ئێستا خەوی لێکەوت و هەستاوە تاقەتی نییە ڕای ئەگریت تۆز ئەی بە پشتیا تا سنگەکرێتەوانێ بەم شێوەیە دواتر دووسێ ماچی جوانیەکەی ئاوا پێڵی خاڵە گیانی تر هەر ناوێک کە خۆت حەز لێ و پێی کەیفی پێم زیاتر حەزەکا پێی بڵێی کاکە بیلال یا پێی بڵێی پارو پاروم لە خۆشەویستیە کە نانە خوا پێڵم پاروە نان ئەجا تۆزە ئەیلاوێنیتەوە ئەجا دەست بەمانە کە لەبەرەوەی منێک سەر تااقەتی خواردنی نییە دوای ئەوە هێواش شێواش ڕایەکێشی تەوانێ و کە ئیسراحەتێکی کرد ئەم شێوەی ڕایەکێشیتەوە نابێ ئازاری پێ بگا و عەزێتی بیت هەتا جلەکانیشی ئەبێت مادەی نایلۆنی تیا نەبێت جلێک بێت تووکی لێ نەبێتەوە لەبەر سنگ و هەناسەیان ئەبێ احتیادوانە بخەی شامپۆکەیان بە تایبەتی ئەبێت بۆ نار نەبێت کلێنسیان سابونیان هەموو شتێکیان عنی ئەبێت لەگەڵ خۆیان بگونجێت بەم شێوەیە جاسا ئەو شتانی تریینە کە بۆم کردووە هێلکەکەش هەر کوردی خۆمانە ماستەکە شتی هیچ شەینی نایەمێت قوتوو ئەوانە بە هیچ شێوەیەکە چی ئێمێ حاضر فرێشە خواردنەکانی ئەمەش خوا ئەمەش پسکیتە بە هەنگوینەوە هەر یەک کەمێک لە هەنگوینەکەشی ئێمە لەبەرەوەی حەزیلێتی ئەمەش هەنگوینەکە شەر نییە هەمووی هەر پێ تەواوکەی بەڵام هەرێکەی تۆزێک تەبعەن تامیشیان لێ کەچێ بەس من ئەو قشکەیەم زۆر پێ باشە بۆ ڕووی خۆڵۆشتیان تاقیم کردوتەوە تاقەشی ئەیاتێ بەڕاستی جەوێکی تری هەیە کە ئەم شتانەی پێ ئەیت ئەمە شێلکەکەیە هێلکە و پسکیت ئەبێ بەیەکەوە بخوات گوێزە کوتراوەکە و ماستەکە پێکەوە بخوات چکە ئەم دوانە تۆزێ تامی ئەمە بۆن ساردی لێت گوناحە ئەمە ماستەکەی ئێینە کەوچکێک ئەمەش کەوچکێک ماست تاوان من زیاتر یەمەوە لەبەر کاتی لەبەر کاتەکە کەمە دوای ئەوە ئەجا دەسەکەین بە پسکیت حەزی زۆر لە پسکیتە بیلال ئەو پسکیتانە شێمەکە زۆر شەکر و شیر و ئەو شتانەی تیا نەبێت پسکیتێکی ساخ و سادەی بێتێ بە ئاوی لە کوڵ بۆیە گرمەوە دوای کە سارد بوو ئەنجا ئێهێنم تۆزێک هەنگوینی بەسەراکەم نابێ هەنگوین لەگەڵ شتی گەرما بخورێ بە هیچ شێوەیەک زۆر خەتەرە گوێزەکە لەگەڵ ماستەکەیە چکە تەڕترە بێت بۆم کوتاوە لەگەڵ بەیامی خۆمانە وەکو ڕاشیم لێ کردووە تەوان ئەم دەستە بە هیچ شێوەیە نەجوڵێ ملی تا بتانی لە قیاسی دەمینیا بێت خۆ قوڕاگەی ڕێک بێت شگەژین ئەم ناتوانێت اینجا هێلکەکە هێلکەکەشی تەبعەنەوە من هەر هێلکەی کوردی پێم هێلکەی مەسڵەحە و شتی بۆ ناکڕم هەر کوردی بۆ کڕین دوای هێلکەکە چکە تامی دەمی زۆر ناخۆشە بێ ئەبێت. دەستکەینەوە بە پسکیتەکە چکە ئەو پسکیتە تامی دەمی خۆشەکە. بێت تا توانی ئاگاو لە ملی بێت دەستە نەجوڵێ لە ژێریا چەند زەختێکی زۆریش لەسەر دەست دەکەوێت. ئەجا دوای ئەوە ئێنم چای ئێمێ بۆ خۆش بێت تامی دەمی و قوڕگی گەرم بێ بەم شێوەیە بەیانیان ئاوان خەریکێبی و ئینجا خواردنی سوپ و شت دەست پێکات حەلەبی دارچینی شتێکی زۆر باشیشە بۆ سنگیان بە گەرمیە زۆر سارد نەبێت زستانان نابێ بە گەرمی بە ساردی بخورێ بە شلەتێنی پێی ئێم بەم شێوەی ئەم شتانەی پێ تەواو ئەەکەم شەرتیش نییە هەر تەواوی کەم چکە ئەم نابێ زەختی لێ بکەی بەڵام ئێستا حالیان برسێت و حەزی پێەتی ئێتر من ڕۆژانە ئاما خزمەتیەکەم بە هەموو شێوەیەک هەموو شتێکە خەمە سەر یەکە خۆشی و ناخۆشی مەولاناوە کە ئەم زیاتر پێویستی بە منە و زیاتر ژیان بکات چکە بەڕاستی ئەگە یەک دەقە چاوی لە خافڵکەیەوە ئەمرێت ئەبێ ئاگات لێ بێ بەردەوام ئاگات لێ بێ لە خواردنی لاڵس و کەوتی هەتا لە شۆرینی دانەکانیشی بۆ شۆم دوای ژەمەکان بە تایبەتی ژەمی قورسکە ئەیخوات. ئەجا دوای ئەوە چیەکەین هەڵیەسێنینەوە ئەبێ هەڵیسێنی بە ئێواشی ئێستا کۆکەی پێ باشە. اینجا چیەکەین ئەم suction ە بەکارێنین ئەم suction ەمان حازرە ئەم suction ە بەکارێنی ئەم suction ە ئەخەیتە دەمیەوە بۆی ئەو پیسیە هەمووی بێتە دەرەوانێ نەچێتە بۆری هەناسەیەوە تووشی خەساباتی کات ئەو تفولیکە پاکەیتەوە دوای ئەم suction ە هەموو کاتێک کە قەساباتەکەی بۆی ئەم suction ە لە پشت سەریایەتی بەردەوام سنگی بۆ پاکەمەوە حاڵێکم بەم جیازەیە بەڕاستی بەقەی دە دەرمان سوودی هەبووە تەبعەن لە کاتی کەرەنتینە و کۆرۆنا من بەمەوە خواردنم پێیاوە بۆی کە گەر شتێکیشمە بوو بۆی نەگوازمەوە ئەم شینەش بەکارێنی ئەم شاڵانە لە بازار هەیە بەکاری ئەهێنم بۆ ناو دەمی ئێستا بۆ دانەکانی ئاوا ئیتر بە پێی شێوازی دامکردنەوەی مناڵەکە دانەکانی پێ پاکەیتەوە هەتا دانی بۆ شۆری چکە دان شۆردنی زۆر ئاسان نییە هەنێ مناڵێ هەر دەم ناکاتەوە بێ بە شتی خۆی دەمی بۆ بکەیتەوە من حالیا لەبەر دەستمانە هەمانە بەم شێوەیە دانەکانی هەمووی بەم ڕەشاشە بۆ پا ئەکەیتەوە نابێ بە هیچ شێوەیەک بێڵی نە خواردن بخواتەوە بە ڕێکۆکە نە ئەو بەڵغەمەی پێیەتی بخوا بێ بەردەوام ئەو suction ە حازر بێ لە ماڵەکە بەردەوام ئیشکە یعنی من جاری وا دوو سێ شەو ڤڕی ئەو suction ەیە لە پشت سەرمانەوە خەوم لەکەی بە دیاریەوە گوێی پێ نایەین ڕاهاتوین لەگەڵ دانەکانیانە جیازەکانی تریشمەیە وەکو جیازی ئۆکسجینە و جیازی تەبخیر و هەموویم هەیە بەڕاستی ئەوەی تۆ پێی بڵێ ئەدەواتی پزیشکی هەمانە کاتێک کە نەخۆشەکەوێت پێنج ڕۆژەی هێڵمۆ لە خەسخانەی هێنم و خۆم ئەو پەرستاری تری بۆکەم لەبەر کۆرۆنا زۆر نەمێشتەوە بە خۆشحاڵیەوە کە ئێستا باشیشە کۆرۆناشی تێپەڕان سپاس بۆ خوا و هیوادارم سوودێکم گەیانبێ و هیوادارم کە باش بێ ئیشەڵا دڵنیاشم هەموو دایکەکان لە من باشترن سپاس بۆ خوا. وەک دەبینن ئەم شوێنەی کە من لێی وەستاوم لە ناوەڕاستی پێپلیکانە کۆمەڵک پێپلیکانە لەم لاوەیە کۆمەڵێکی تریش لەم لاوەیە. بڕێک لە مناڵانی خاوەن پێداویستی تایبەت لە جۆری ئیفلیجی مێشک توانای ڕۆشتنیان هەیە و توانایکی سنوورداریان هەیە و بڕێک لەوانە توانای ڕۆشتنیان هەر نییە. بەڵام هەردوو جۆرەکەی ئەم بەڕێزانە ئەم منداڵانە پێویستیان بۆیە کە خواردن بخۆن و ئەم خواردنە هەم بۆ سەرچاوەکانی ڤیتامین و کانزاکان گرنگن کە بە تایبەتی ئەمان کێشەی ماسولکەیان هەیە و بۆ ئێسکیان گرنگە کە لەبەر ئەمان جوڵیان کەمە ئێسکیان وەک ئێسکی کەسێکی تر نابێت کە جوڵەی هەبێت سەرنجتان بۆ ڕاکەشم کە وەرزشکردن بۆ هەر هەمومان بۆ هەم ئەوانەی کە خاوەن پێداویستی تایبەت و ئەوانش کە خاوەن پێداویستی تایبەت نین گرنگە چونکە ماسولکەکانمان بەهێزەکە و ئێسکەکانمان پتەوەکە و خواردن جگە لەوەی سەرچاوەی کانزا و ڤیتامین و ڕیشاڵەکانە سەرچاوەیەکی باشی وزەیە بۆ مرۆڤ. خاتوو سروە هەندێک خواردنی ئامادە کردووە و دەیەوێت هەندێک ئامۆژگاری ئەو دایکانە بکات کە تازە منداڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە لە جۆری ئیفلیجی مێشک لەبری ئەو یانزە ساڵە لەگەڵ منداڵێکا ئەژی کە ئیفلیجی مێشکی هەیە و پاش ئەوە دەگەڕێنەوە بۆ سەنتەری فێرکاری ڕاهێنانی منداڵان کە دوو بەشی زۆر گرنگمان هەیە بەشی وەرشەمان هەیە کە یارمەتی منداڵەکان ئەدات کە هەندێک پێداویستی لە پەلەکانیانە کە بۆیان دروستەکە هەم لە دەست و هەم لە قاچ و بەشی ئاسنگەریمان هەیە کە ئەوانیش یارمەتیانە لە دروستکردنی ویڵچێر کە ئەو عەربانی کە لەسەری ئەڕۆن و هەندێک لەو پێداویستیانی تر کە بۆ وەستان بە پێوە و دانیشتنی مناڵەکان گرنگە ئەوەی کە زۆر سەرنجڕاکێشە زۆرێک لەم پێداویستیانە لە وڵاتانی دەرەوە بە ئامادەیی هەن بەڵام سعریان زۆر زۆر گرانە ئەم بەڕێزانە لێرە بە خۆڕایی دروستەکەن و ئەیخەنە خزمەت مناڵەکانەوە کە بەڕاستی سەری ڕێز دانەوێنم بۆ ئەم بەڕێزانەی کە لەم شوێنە کارەکەن و خزمەتگوزارییەکی باشی حکوومی بەبێ بەرامبەر پێشکەشەکەن و پاشەوە گەڕەوە خزمەتان بۆ کۆتایی هێنان بەم ئەڵقەی چارەش. ئێمە لە بەشی پەلەکانی قاچ و دەست کار ئەکەین بۆ مناڵی شەلەل دەماغ، بۆ ئەو مناڵانەی کە هۆکارن لە جێگایەک کەوتوون و ناتوانن بە پێکانی خۆیان ئەو کارەی کە ئەیانەوێت جێبەجێی کەن. ئێمەش لەم بەشە هەڵئەستین بەو کارانەی کە بە پێی توانا بۆ خاوەن پێداویستی تایبەتەکان بتوانین بۆیان ئەنجام بدەین ئینجا بە هەر شێوازێک بێت کە لەگەڵ تەکنیشن و لەگەڵ ڕاهێنەری سروشتی و هەندێک جاریش دکتۆریش ڕاوێژ ئەکەین و consult ێک ئەکەین بۆ ئەوەی باشترین بڕیار بۆ ئەم کەیسە بدەین کاتێک کە بڕیارەکەمان بۆ دا ئنجا لە پاش ئەنجامدانی بڕیارەکە هەڵەستین بە جێبەجێکردنی کارەکەمان بەپێی مەوعیدات کار ئەکەین ئێمە بۆ هەموو کەیسێک بەپێی ئەو مەوعیدە ئیش لەسەر شەلە دەماغەکان ئەکەین ئەگەر کەیشتە کاتی خۆی بۆ ئەوەی کارەکەی بۆ ئەنجام بین دەزەکەین بە consult ەکە و دوای ئەوە casting ی بۆ ئەکەین لە ژووری گەچ کە گەچمان بۆ کرد و cast مان بۆ کرد cast ەکەیمان لێ وەرگرت بە دایک و باوکەکە ئەڵێن ئێوە ئەتوانن مناڵەکە خاوێن بکەن و بڕۆن و ئێمە کاتێک کە cast ەکەمان تەواو کرد و قاڵبەکەمان حازر کرد تەلەفۆنتان بۆ کەین بۆ وەرگرتنەوەی لە دوای cast کردن دێینەوە بۆ ئەم بەر بۆ بەشەکەی خۆمان کە ئێرەیە cast ەکە وەرەگرین و جوانکاری تیاکەین و دەستەکەین بە پڕکردنەوەی گەچەکەمان کە گەچەکەمان پڕ کردەوە ئەجا یەک ڕۆژ لەسەری ئەوەستین بۆی خۆی بگرێ و خۆی وشک بکاتەوە و ئەچین بۆ بەشی molding بۆ ئەو بەشەی دوامانەوەیە کە دەستکاریەکەین و جوانکاری تیاکەین و correction و ڕاستکردنەوەی قاچەکە ئەکەین بۆ ئەو کەیسەی کە بۆ حاڵەتی کە هەمانە کە ڕاستکردنەوەکەمان کرد و گەیشتە ئەوەی کە بۆ molding و بۆ دابەزاندن دابەزاندنی بۆ بکەین دەست دەکەین بە دابەزاندن و هەندێک جار کەیسمان هەیە ئەیەوێ جوڵەی تیابێت حەرەکەی تیابێت قاڵبەکە بەو شێوازە بۆی دابەزێنێ هەمانە stiff ە ڕاگرە بەس بۆ hold ە بەس بۆ شەوە یاخود بۆ ڕۆژ بەکاری ئەهێنێ بەو شێوازەی کە بڕیارمان لەسەر داوە کاتێک کە ئەوەمان تەواو کرد و دابەزاندنەکەمان کرد و گەیشتە ئەوەی کە حازری کەین بۆ کەیسەکە نەخۆشەکە بانگەکەینەوە بە شێوازێکی جوان پێشوازی لێکەین و لە بەشی پێشوازیەکەمان دەستەکەین بە چارەسەرکردنی قاڵبەکەمان بۆ قاچی نەخۆشەکە. ئەم قاڵبە ئێستا لە ئامادەکردنایە بۆ دابەزاندن، ئێمەش ئێستا هەڵسین بە پرۆسەکە و بۆی بەڕێزتان بیبینن. ئەم فڕنە زۆر گەرمە ئەبێ بەم جۆرە دەستکێشانەوە ئیش بکەین ئەگینا زیان یەبێت بۆ دەستمان. لەگەڵ دابەزاندنەکەیە ئەبێت ئەم بینانە بگرین بۆی هەواکە هەڵبمژێت و قاڵبەکەمان ئەو شێوازەی کە دروستمان کردووە حازرمان کردووە ئەو شێوازەمان باتێ. هەندێک جار ئەگەر فریای نەکەوین هەندێک جار ئەگەر فریای نەکەوین ئەبێت دووبارە دایبەزێنینەوە بەڵام ئەوە کەمە ئەتوانین فریای بکەوین اینجا کاتێک کە دامان بەزاند ئەو shape ەی کە خۆمان ویستومانە بۆ قاچەکە یاینێ ئەوە ئیشەکەمان سەرکەوتوو بووە ئێستا لە مەرحەلەیە ئەگەر سەرنج بیت ئەمە جوڵەی تایە بەهۆی ئەم تەمەرەک joint انەوە ئێستا زۆر جوان قاڵبەکەمان دەرچووە و ئیشەکەمان سەتا نەوەتی تەواو بووە چاوەڕێکەین تۆزێک سار ببێتەوە و لە دوای ئەوە دەزەکەین بە grinding کردن و لێکردنەوەی قاڵبەکە. ئەم نمونەیان سابتە بڵێن joint ی تیا نییە جوڵەی تیا نییە ئەم نمونەیان جوڵەی تایە وەکو ئەم شێوازەیە بۆ نمونە بەپێی case ەکە هەیە ئەڵێ با دۆرسی بکە واتە بۆ سەرەوە قاچی بێت بۆ خوارەوە نێت هەیە بە پێچەوانەوە ئەڵێ با بۆ خوارەوە بێت بۆ سەرەوە نێت ئێمەش بەپێی خواستی ڕاهێنەرە سروشتێکە لە کاتی consult ەکەیە بڕیار لەسەر ئەم حاڵەتە ئەین ئەگەر case ەکە پێویستی بەوە بوو بەس بۆ سەرەوە قاچی بێنێ و بۆ خوارەوەی بیوەستێنین ئەوە ئەو کارەی بۆ ئەنجامەدەین. ئەمە قاڵبێکی تەواوکراوە شێوەی کڵەبە، ئێمە بە دایک و باوکەکەمان وتووە ئەبێ بە شێوەیەکی جوان ڕای بگری، پاک و تەمیز ڕای بگری و عارەق نەکاتەوە بۆ قاچی مناڵەکە و بۆی قازانجی زیاتری لێ بکا و ئیسفادەی زیاتر بۆ نەخۆشەکە بکا. ئەگەر پاک و تەمیزیەکەی ڕانەگیرێت لەوە ئەچێ مناڵەکە خۆی پێی بێزار ببێ و بەکاری نەیەنێ. لەبەر ئەوە ئێمە زۆر دڵنیاییمان داوە بە دایک و باوکەکان و جەختمان کردۆتەوە لەسەر ئەوەی کە بەردەوام پاکژی ڕای بگرێ. جا هەندێک case مان هەیە بەردەوام بەکاریێنێ هەندێک case مان هەیە بەتەناوە بەکارێنێ هەندێک قاڵبمان هەیە تاکو ماوەی شەش مانگ بەکارێنێ دوای شەش مانگ بانگێشت یەکەینەوە بۆی بزانین improve ی case ەکەمان ئایا هیچ گۆڕانکاریێک لە قاچەکەیا دروست بووە ئەگەر گۆڕانکاری کرابوو ئەوە هەوڵەدەین قاڵبی جۆری دووەمی بۆ بکەین و دەست پێ بکەین کە مەرحەلەیەکی دوای ئەوەیە کە باشتر پێوەی بەڕێوە بچێت. ئینجا ئەم قاڵبە کاتێک کە ئێمە ڕێنمایی دایک و باوکەکە ئەکەین ئەمانەوێت بەو شێوازە ڕایبگرێت کە ئێمە پێی ئەڵێین. هەندێک دایک و باوک هەیە گوێڕایەڵن و کارەکانیان زۆر بە ئاسانی بۆ ئەڕوات. شۆردنەکەی زۆر ئاسانە. بە شامپۆیەکی ئاسایی هەر بشۆرێ هەر زۆر باشە. ئەگەر مناڵەکەش گۆرەوی لە پێیا بێت باشترە بۆی عارەق نەکاتەوە چونکە ئەم پێکهاتەی مەوادە عارەق ئەکاتەوە. بە هەندێک case ئەڵێین ئەگەر soft socket مان بۆ کردبوو ئەوە پێی ناڵێن گۆرەی لێ پێکا ئەگەر soft socket مان بۆ نەکردبوو ئەڵێن بە گۆرەیەوە لێ پێی کە قاڵبەکە زۆر زۆر قازانجی لێ ئەکات. ئێمە لە سەنتەری فێرکاری ڕاهێنانی مناڵان ئیشەکەن بۆ خاوەن پێداویستی مناڵان ئەو کەرەسانەی کە داوایەکەن خاصەتەن ڕایەنە سروشتێکە داوایەکە بۆیان دکتۆر داوایەکە بۆیان کە وەکو spine board بێ prone board بێ wheelchair بێ ئاید walker بێ بازە شتێکی کە کە داوایەکە بۆ ئەو مناڵە کە پێویستی پێ بێت بۆ ئەو شتانە بەڕاستی نییە لە بازار ئەگەر هەش بێ لە بازار زۆر گرانە و ناتوانن بیکڕن خاصەتەن لە مۆزای ئێمەیە بۆیە ئێمە محاولایکن بە قەدر الامکان شتێکیان بۆ دروستکەین ئیسفادەی لێ بکە و مەسەلەن ئەگەر گەورە بوو تۆزی ئەتوانم بۆی بگۆڕمەوە شتێکی تازەتری بۆ دروستکەم ئەو ئیشانەیە کە ئێمە لێرە ئەیکەین. ئەو موادانەی کە ئێمە بەکارێکەین بۆری ئاسنە ئەیهێنین لە بازار ئەیکڕین ئەو شتانەی کە پێویستمان پێ بێت دروستی ئەکەین بۆی بۆری مرەبع بۆری خڕە بازە شتێکە کە پێویستمان پێ بێت ئەوانەی کە مەوجودن لە بازار ئێمە ئیش پێەکەین بۆیە ئەو شتانەی کە نییە یعنی من بە مەسەرەن داوای شتێکی باشتر بکەم نیمانە ئێمە بەڕاستیان مەسەلەن spine board دروستێکم بۆ ئەو مناڵەی کە لە جیاتی 24 ساعت لە عەرزا کەوتبێ ئەو spine board ە ئەیگرێ ئەو مناڵە ئینجا من وا دروستێکم کە بەشی سێ بۆ چوار ساڵ بۆ پێنج ساڵیشی بکە بۆیە متحریکە بەرزە بێتەوە لەگەر مناڵەکەیە گەشە مناڵەکە گە گەشەی گرت جیازەکەش خۆی مەجای تایە کە گەورەتر بێت حتاکو دو ساڵ سێ ساڵ چوار ساڵ زانیمان پێویستی بە پێ بێ ئەی گۆڕین بۆی ئەم ئاسنەی کە من دروستیەکەم بۆیان طبعا بە شێوەیەکی جوان بۆیان دروستەکەین کە بەرگەی ئەم دو سێ ساڵە بکەن و ئەمێنێ لەسەر ماڵەکەش ئەبێ ئەوانیش ئاگایان لێ بێ نەیەڵن بەر ئاو بکەوێ و بەر تێکچێ پێویستی بە بۆیاخێک بێ بۆیاخێکی شتێکی بۆکەین کە زیاتر بەرگەی بگرێت. ئەمە prone board ە ئیستا کۆن بووەتەوە هێناویانە هەتاکو تازەی کەمەوە بۆیان و بیم بە نەخۆشێکی کە طبعا من ئەوەی دانێکی کەم بۆ دروستکردن ئەوانەی کە ئەمەم دانا بۆ نەخۆشێکی کە تازەیەکەمەوە بۆی ئەتر ئەم prone board ە متحریکە یعنی بۆ ئەو مناڵانەی کە مەسەلەن ئەتوانم بەرز و نزمی کەم ئەمە نزمە بێ بەرزە بێ بە کەیفی خۆم تەسەرفی پێەکەم یعنی ئەوە شتێکی زۆر باشە ئەمانە بۆ ئەو حاڵەتە مەسەلەن ئەیەوێ ئیسراحەت کە مناڵەکە ڕێک من ئەوەی بۆەکەم کە بتوانێ بجوڵێ پێی ئەها ئاوە بۆ خۆی تۆزێ ئیسراحەتەکە ئەمە تر ئەبێ دەستکاری کەم حتاکو زیاتر بێتە خوارەوە ئینشاءڵە شتێکی باشە بۆکەین بۆ مناڵێکی کە ئەمە پێڵێن prone board ە ئەمە سنی مناڵەکە لێرە ئەوێسێ و هەردوو دەستی لەسەر مێزێک بۆی دروستەکەم spine board ەکە بە عەکسیەوە پشتی مناڵەکە لەسەر مێزەکە بێ و مێزێکیشی بۆ دروستەکەین کە بێتاقەت نەبێ ماڵەکە شتی یاری بۆ دانن شتی کەی بۆ دانن سپادەی لێ بکاتیر ئەمەیە prone board و spine board ئەمە پێرار لە خارج بە 1200 دلار بوو دروستیانە کرد ئێمە لێرە بە خۆڕایی دروستەکەین بۆ ئەبێ زۆر ئیهتیمام بە خواردنەکانیان بیرە لەبەرەوەی کە ئەمان دایم کەوتون لە جێگا بێهێزن بە حەواسن بەڵام بەداخەوە بیلال گیان لە دوو لە سێ ساڵەوە دەستم کرد بەوەی کە فێری خواردن و ئەم شتانەکەم دوای تووشی نەخۆشی سیەکانی بوو لە چوار ساڵ و پێ ساڵیان نەیتوانی بەڵام بەردەوام شیری خوارد و شلەمەنی هەر ڕایەنانم پێکرد بەڵام وەکو ئێستا نەبووە ئێستا نزیکەی دە مانگ ئەبێت ئەویش لە دوای دە ساڵ وا خەریکم هەوڵێم فێری ئەم خواردنانەی بکەم بۆی کە هەر نەبێت کە وەکو توانای جوڵەی نییە و ڕۆشتنی نییە بێهێز نەبێت زەعیف نەبێت بەردەوام لە خواردنەکانیا هەوڵێم فێری کەم فێریشم کردووە سپاس بۆخوا لە ماوە چوار ساڵایە کە نەیتوانیم خواردنان بخوا ئەو بە ئینجی نانی خوارد دایم بە ئینجیش من ئەم شتانەم دروست کردووە و یاومە پێ یانی بەردەوام بووم لەسەرەوە بەس ئێسا شکر بۆخوا نزیکی دە مانگە بێت بە دەمی خۆی ئەیخوا ئەم خواردنانە کە بۆ یەکەم تەبار خواردنیە مناڵانە نابێت بە هیچ شێوەیەک تیژی و تونی تیابێت ترشی زۆر تیابێت لەگەڵەوە زۆر سوێر بێت لەگەڵەوە زۆر شیرین بێت چکە شیرینی شەرە پەڕێتەوە قڕگیان دوای بە بێلتیابێکی قورس لە سیەکانیان بەردەوام هەوڵەیەم یعنی ڕۆژ بە ڕۆژ لە گۆڕانکاریا بم بۆ خواردن هەتا هەنێ دایکی ژەیە من ئامۆژگاریەکەم کە چۆن فێری کات تابەن تا ساڵێک گەبێ شیر بخوات ئەوە گومانی تیان نیە لە دوای ساڵێک ئەگەر زانی توانای نییە وازی لێ بێنە هەتا ماوەیەک دوو سێ تاواکە بزانی لە کێوە دەست پێکەی هەتا دوو ساڵیش بوەستە ئەجا دەست پێ بکە بە شلەمەنی لە پێشەوە سوپەکان اینجا ئاوی گۆشت و نان و ئەو شتانە دەست پێ بکەین ئەجا دوای ئەبێت کە زانی زۆر perfect ە لە شلەمەنی خواردن ئەجا بێ هەوڵ بێت برنج و گۆشت و ئەم شتانەی بۆ ورد کەیت وەکو مەحەلەبی بیەیتێ ناتوانی لە خۆتەوە دەست پێ بکەی بێ ڕاهێنانی پێ بکەی منیش سپاس بۆ خوا هەر لە سێ ساڵەوە دەستم پێ کردووە بەڵام ئەو حاڵەتەی هەبوو ئێستا بە سپاسێکی زۆرەوە بۆ خوای گەورە کوڕەکەم فێری خواردن کردووە ئەم خواردنانەشم بۆ دروست کرد و حەزەکەم ڕوونکردنەوە بم بۆ ئەو دایکانەی کە مناڵی وەک کاکە بیلالیان هەیە دایم گرفتیان هەیە لە خواردنەکانیانە یان نازانن چۆن بیەنێ یان چی بۆ بکەن ئیتر بەڕاستی ئەبێ کە هەر ئەو ڕۆژە خەبەرتە بێت تۆ بیر لەوە بکەیتەوە من چی بەم بەم مناڵە چکە ئەو وەکو ئێمە نان ناخوات. کاتی زۆری لێگرێ نازانی چی بۆ حازرکەی من بەردەوام لە گۆڕانکاریام لە خواردن حازرکردن بۆ مناڵان و ئیشەڵا خوای گەورە لە مستەقبەلا شتێک هەبێ من ئەتوانم یارمەتی ئەو مناڵانە بەم ئیشەڵا کە فێری خواردن بن سەرەتا چیم دروست کردووە سوپم دروست کردووە بە نیسک بە سوپی جۆم دروست کردووە ئەم سوپی جۆیە هەر خۆم بە مێشکما هاتووە بۆم کردووە پێگاتوە لە گێزەر لە بیبەری سوور بیبەری زەرد بیبەری سەوز سنگی مریشک لەگەڵ بەحاڵ زەردەچەوە چکە ئەو زەردەچەوەی بەحاڵە بێتێکی نابێت تام و بۆنەکە بکوژێت چیترم تێ کردووە تەواو لەگەڵ قارچکێکە ئەجا دواتر دوای سوپەکە ئەم سوپە ئەیهێنم ئێم لە عسارە و ئەیەمێ لە بینی ژەمەکانە نابێت ئەمە بە خواردن حساب ناکرێ ئەمە پێش ناخواردن سعاتە پێش خواردنەیەتێ دوای ئەوە سوپێکی ترمان هەیە ئەمیش هەر یعنی بەڕاستی تێریشی ئەکا ئەگەر بیەیتێ ئەمە پەتاتەیە کوڵانومە جوان لە ڕۆن و پیازێکی ئاڵا سوورم کردوتەوە دوایی بە چوار قاپێکی تقریبان ئامە ئاوی گۆشتی حیوان بە یامریشک بێ فەرق ناکە لەگەڵ دوسێ چڵکە رەوزە یەڵمە لە عەسارە و دامناوە بیەمێ ئەمەشیان نیسکە بە سنگی مریشکەوە لێم ناوە ئەم سنگی مریشکە لەگەڵ نانە بۆی ئەکەم بە تریتێک شلومل ئەیەمێ ئەم جاری واشە پێش خواردن سعاتە پێش خواردن هەر پێی ئەیەم بەس ئەبێ نیسکەکە بپاڵێوی ئەگەر وەکو سوو بیەیتێ چونکە زبراییەکی تیا بێ ئەپەڕێتە سنگی لەگەڵ ئەوەیە ئەگەر هەر کاتێ من نیسکی بەمێ زەڵاتەی بۆکەم ئەم زەڵاتەیە ئەپاڵێوم بە ڕنە کردوومە ئەی پاڵێوم چکە ئەم زەڵاتەیە بۆ ئەو نابێ بەس تۆ ئەتوانی هیچ نەبێ شەش کەوچکێک لە ئاوەکەشی بێت بیەیتێ لەگەڵ یەک کەوچک لیمۆیە ئاوی لیمۆ نیسکەکەش تەبعەن یەک کەوچک کەوچکی چا هینم تیا بەکارێناوە زەردەچەوە دوای ئەوانە دوای ئەم سیانە کە دروستم کردووە هینم دروست کردووە بڕوکلیم کوڵانەوە بڕوکلی من دائیمەن هەفتەی دوو ڕۆژ یەمە کاکە بیلال بەچیەوە هەر بۆ ئاوەی خۆی کە زرد بووە ئاوەکەی هەرتایە لەگەڵ چییە لەگەڵ برنجە تەبعەن زۆر تامیشی خۆش نییە بەڵام ناچاری کە بیەیتێ برنج بۆی کە تۆزێ تام و بۆنی بگۆڕێت تۆزێ ئاوی گۆشت یا ئاوی مریشک فەرق ناکە ئەی هاڕم و پێی ئەیەم وەکو محەلەبی لێ یەکەم و ئەیەمی لەگەڵ برنجە ئەنیە بێ برنجەکە تۆزە کەمتریش بێ ئەم زاڵتر بێت لەو کاتە نابێ ئەمە زۆر کەمتر بێت ئەو کاتە بە بڕوکلی خواردن حساب ناکرێت ئەمە تەبعەن هەر بۆ ئەو ئاسن و ئەو شتانەی بەکاریانم دوای ئەوە نۆکمانەیە لەگەڵ فاسۆلیا و لەگەڵ ماشی چاوڕەشە ئەم فاسۆلیا و ماشین چاوڕەشە چی لە یەکەم ئێنم لەگەڵ پارچەیە گۆشتی حیوانە بە کوڵاوی حازرم کردووە لەگەڵ ئاوی گۆشتی حیوانە پێکەوە هەمووی لە قاپێکی ئەمە ئەیەم لە عسارەکە و وەکو مەحەلەبی لەکەم ئەیەمێ ئەمەش هەر ئەو جۆیە کە کوڵانومە ئەم سوپەم پێ دروست کردووە جۆی جۆی کوتراوی پێڵەن لە بازار ئەمەش بیبەر کولەکەی زستانەیە ئەم کولەکەی زستانەیە من بۆ کاکە چۆن لێنم ئیتر لێی ئەنێم جوان شل و مل دوایی هەر عەسارێکی لێیەم بۆی کە جوان بۆی قوت بچێت هەنێ دارچینی تێکەم لەگەڵ ئەوەشا ئەم تۆزێ حەز بە بێتامی ناکە بە هەنگوین هەنگوینی بۆ تێکەم لەبەرەوەی کە زوو بیخوا و حەزی لێ بێت شەکر بەکار نایەنم بۆ خواردنەکانی بە هیچ شێوەیەک لەگەڵ ئەوەشا چیمان هەیە شلەی باینجانم بۆ لێناوە ئەمڕۆ لەگەڵ لۆبیای تەڕە ئەوە لۆبیاکەیە ئەمە لۆبیاکەیە تایەتی ئەمە باینجانە کەرەوزە گۆشتە قیمەیە بیبەری سەوزە یەک بیبەری سەوز پیازی سەلکە یعنی پیازەکە دیارە تایە ها ئەمە هەمووی بەیەکەوە بۆم کردووە نمەیەم لە خەڵاتەکە و بەس من تەماتە بەکار نایم لە بەرەوەی تۆوی تەماتەکە و تۆکڵی تەماتەکە بۆ ئیزعاجە لەوانەیە ورد نەبێ یان شتێ بەس ئاما زۆر جوان ساف و ورد دەبێت یان ئەتوانیت کە بۆشی ناخورێ ئاوەکەی بپاڵێویت ئاوەکەی بیتە لەگەڵ برنجەکە بۆی بکەی بۆی پێ لە ئاسارە لەگەڵ ئەم برنجەیە تقریبا کەوگیرە برنج لەگەڵ. ئەم شتانەیە بۆی تێکەڵەکەم ئاوەکەی زاڵتر بێ بەسەریا لەبەرەوەی جوانتر بەهاڕدرێ و شلتر بێ ئیتر تەما ئەم شتانەی هەمووی تایە ئێم لە خەڵاتەوە وەکو ئەم شێوەیە دەرەچێ ئاوە ئاوا دەرەچێ ئەو کاتە کەیامێ ئەیەمێ ئەمە چۆن ئەمە ژەمی سەرەکیەتی بە تایبەتی نەک وەکو سوپ و شت بۆ نمونە ئێوارانە نیۆڕانە ژەمی سەرەکی هەیە ئەوەی ئەیتێ تەبعەن ئەشتوانی ئاوی گۆشتیشی بۆ زیاکەی هەر حەسکەی بەس خۆی هەمووی گۆشت و قیمەیە پێویست ناکە ئەمەش فاسۆلیا حیاتەکەیە کە هەمومان حەزمان پێیەتی کاکە بیلال نۆ مانگە فێر بووە تقریبا بە دەقیقی بڵم حەو مانگە بێت زیاتر ئەیخوات دەستم پێ کردووە لەگەڵ ئەم برنجەیە لەگەڵ یەک پارچە دووگی ئاوایە یەک پارچە گۆشتی کوڵاو شل و مل لەگەڵ ئاوی فاسۆلیاکە و لەگەڵ فاسۆلیاکە ئەبێ دانەکەشی زۆر زۆر نەبێ لە بەرەوەی زبری تێکەوێ لە قاپێکە طبعا هەر وەکو ئەم کولەکەی ئەیەم لە عسارە و شل و مل ئەیەمێ ئەمە ژەمی سەرەکیەتی جا بینەکەمان سوپی جۆیەکەمان پێگاتووە لەم شتانە بیبەرە تەماتەیە تەماتەکە تەبعەن ئەبێ پاکی کەی تۆوەکەی دەرکەی لەبەرەوەی کە ساف و جوان بێت بیبەری سەوزە هەریەکەی پارچەیەک نەک زۆر زاڵ بێ بەسەریا تفتە بێت گێزەرێک ئەیش بەپێی سوپەکە چەندێک لێنیت ئەمەش شلەی باینجانەکەیە بیبەرە پاسۆلیای تەرە باینجانە کەرەوزە دۆشاوە قیمەیە ئەم قیمەیە ئەمەش هەر کوولەکە زستانەکەی کە باسمان کرد چی ترمان ماوە تەواو هیچی ترمان نەماوە ئەم پەتاتەیەشم ئاوا کوڵانوە جوان کوڵانومە و ئەوە پەتاتێکم بۆ یاوە لە حەسارەکە ئێستاش ئەم پەتاتێم کوڵانووە و وەکو ئەمە چۆن کردومە بەڕاستی شتێکی زۆر نایاب دەرچوار بۆ ئینسانی ئاسایش بەڕاستی ئەمە گەر بیخوا سوودی خۆی هەیە وایە حەز بە پەتاتی سوور کراو ناکە ئاوای خوات ئێستا کە مامە قەڵەویشن ناکات چکە ڕۆنی زۆر تیانە ڕۆنی تیانە ئێستاش لە دوای ئەم هەموو شتانە کە باسم کرد ئەچین بزانین چۆن مناڵەکە سوکەوتی لەگەڵەکەی کاتێک کە خواردنەکانی پێ یان ژەمەکانی چۆن دەست پێکە چکە بەڕاستی ئەوە زۆر ئەساسە کاتێک کە تۆ مناڵەکەت خاوەن پێداویستی تایبەتە گرنگ ئەوەیە تۆ بزانی چی پێشکەشەکەی مناڵەکە چی لێت ئەوێ کە چی لێت ئەوێ بێت تۆش بزانی چی پێشکەشەکەی چی پێ ئەکەوێن تۆ نابێت لە خۆتۆ من شتێکم کرد بڵێ ئەوە تەواو بۆ ئەویشە بێ ینی بزانە مناڵەکە و چی پێ ئەکەوێ مەعیدەی چی هەڵەگرێ چی پێخۆشە ئەوەی بۆ دروستکە بەڵام با هەوڵبین دائیمەن ترشی و تونی و سوێری زۆر و لەگەڵەوە داو دەرمان ئەسڵەن بۆ مناڵانە هەر نابێت من دایمەن شلەی فاسۆلیاکەشی کەوچکێکی زەڵاتە زیرەی بۆ تێەکەم چکە زیرە زۆر زۆر باشە بۆ قەسابات و ناسەتونگی لەگەڵ زەردەچەوە خۆم متابعەم کردوە زۆر زۆر ئیسفادەی لێکات. لە کۆتای ئەڵقەی تایبەت بە ئیفلیجی مێشک و دووەم ئەڵقەی تایبەت بە ئیفلیجی مێشک و لە کۆتای و زنجیرە بەرنامانەی کە لە زەمبیلی مناڵانە بوو دەمەوێت سەرنجتان بۆ ڕابکێشم کە باسمان لە ئیفلیجی مێشک کرد، باسمان لە داون سیندرەم کرد، باسمان لە ئۆتیزم کرد و هەروەها باسمان لە کێشەکانی بیستن و کێشەکانی قسەکردن و نەخۆشیەکانی دڵ کرد لە مناڵانە و باسمان لە کۆرۆنا لە مناڵانە و لە هەڵامەت و لە سەرمابوون لە مناڵانە بەڵام پێش هەموو ئەمانە باسمان لە کێشەکانی دەمودان کرد لە مناڵانە. تکاتان لێکەم ئەوانەی کە مناڵتان هەیە چ جای مناڵی خاوەن پێداویستی تایبەتە یاخود مناڵێکە کە خاوەن پێداویستی تایبەتی نییە پێویستە لەگەڵ دەرچوونی یەکەم دانە دەستکەن بە شوشتنی دانەکانی مناڵەکانتان و لەگەڵ یەکەم ساڵی تەمەنا پێویستە سەردانی پزیشکی ددان بکەن بۆ ئەوەی کە ڕێنمای وەرگرن لەسەر شێوازی پاراستنی دانی مناڵەکانتان و هەروەها لەگەڵ دەرکەوتنی یەکەم پەڵەی قاوەیی یاخود زەرد لەسەر دانەکانی مناڵەکانتان پێویستە پزیشکێک بیبینێت کە تێبگا لە کارەکە مەرج نییە هەر کەسێک پزیشکی دان بوو بزانێ ڕێنمای تەواوتان باتە لەسەر پاراستنی دانی مناڵەکانتان و مەرج نییە هەر بەڕێزێ پزیشکی دان بوو بزانێت کە چۆن دەم و دانی مناڵ ئەپارێزرێ و چۆن چارەسەرەکرێت لە قۆناغەکانی سەرەتاوە. بەڵێ هەموویان هاوکار و بەڕێزن لەلای من، بەڵام هەموویان ئەو کارە نازانن وەکو چۆن من هەنێ کار هەیە نایزانم ئەوانیش هەنێ کار هەیە کە نایزانن لەبەرئەوە زۆر بەوریا ئەو پزیشکە هەڵبژێرن کە پێویستە سەردانی بکەن بەتایبەتی تر ئەو بەڕێزانەی کە مناڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە لە جۆری ئیفلیجی مێشک لەبەرئەوەی ئەو مناڵانە. 55% ی گەشکەی مێشکیان هەیە، ئەم گەشکەیە پێویستی بە دەرمان خواردنی بەردەوام هەیە، لەبەرئەوە شێوازی خواردن پێدانیان تایبەتە، تکاتان لێکەم کە دەمودان شتن و پاراستنی دەموداوی مناڵەکانتان با لە پێشینەی کارەکانتان بێ بۆی کە ئەو کارەش زیاد نەبێتە سەر کێشەکانی تری مناڵانە. لە حاڵەتێکیشا گەر ئەم مناڵانە و مناڵەکانی تریش پێویستیان بە چارەسەر هەبوو، ئەگەر بە هۆشیاری نەکراوە دەکرێت لەژێر بێهۆشکاری گشتی ئەم کارە بکرێت و چارەسەری دەمودانی مناڵەکانتان بکرێت. ئەمە گرنگترین پەیامی کۆتایی بەرنامەکەیە. جگە لەوە مناڵانی خاوەن پێداویستی تایبەت مرۆڤن و ئەم مرۆڤانەش پێویستیان بە ڕێزگرتنە، پێویستیان بە بەزەیی نییە. ئێمە پێویستە هاوکار و پاڵپشتی دایک و باوکی ئەم مناڵان بین و مناڵانی ئیفلیجی مێشکیش وەک هەر مناڵێکی تر گەر ژینگەی لەباریان بۆ بڕەخسێ توانای فێربوونیان هەیە، توانای پێشکەوتنیان هەیە و هەندێکمان هەیە پرۆفیسۆرە و ئیفلیجی مێشکیشی هەیە. خودا یار بێت ئەم ئەڵقەیەمان کە تەواو بوو زەمبیلەی تایبەت بە مناڵان تەواو بێت و ئەڵقەکانی داهاتوومان تایبەتە بێت بە نەخۆشیەکانی ژنان. هەتاوەکو ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون و هیوادارم هەرگیز پێویستان بە دکتۆر و نەخۆشخانە و دەرمان نەبێ. شەو و شەوگارتان شاد، خواتان لەگەڵ.